لا ورز بوي و بينراني خوشويستي تلفزيوني كومالا بيرمتي اوراني او كارم لا خدمه دي ويا عزيزين بو پيشكشكني گشت يا والكاني سل بياني امراي هيني سرتا سر ديري گرين ترين حوالكان قد غيب كارهناني منشيجن لا ادارات دولتي كرماشان بانك هيش تولي پرسينه ولا دوچا لا كي جينگي لا شارسنا زود کردنی از پی کسب کارانی پیران شارو فروش نوی با خلق لیان رژیم و دسی داردانی بند کراویگ لزندانی ساقز بیانیه انجمنی بنمالای قربانیانی فراکه اوکراینی با پشتیوانی لا توماچ و پرسندنی کردان وکان لاز حکم اعدامی توماچ صالحی دریجه حواله کن. قد غیب کارهنانی منشی جن لا اداراتی دولتی کرماشان. روژه پینشمه ششی گلان 1403 هتاوی استانداری کرماشان لبخش نامه اگده. با کارهنانی منشی جنی لا اداراتی دولتی قد غیب کرد. با پی بخش نامه استانداری کرماشان هیچ اداره و ناونده که دولتی نتواند لا منشی جن لساعتی اداری کلگور بگرید. با اوته چالکانی مدنی، بخشنامه استانداری کرماشان اپارتاید جنسیتی و دیارنیا استاندار به پی کم یاسا او بریاری در کردو. هندگ لچالکانی بواری ما فی جنانیج لو باره و دلین رواندی تالیبان زکردنی ایران للاین کماری اسلامی و دستی پی کردو و اگر کمالگا کردانوی جدی برانبر با پیشل کاریکانی حکومت نبید او جنان ایران به تواوی پراویز لخ. بانکیش تو لپرسینه و لدوچالاکی جنگی لشاری سنه. با پی حوالی گیشتو، روژه پینشمه ششی گلان دوچالاکی جنگی خلکی سنه بناوکانی تاییب چطانی و رفیق کریمی للیان اداره اطلاعات و بانکیش کراون. با اوته سرچاوکانی حوال، تاییب چطانی و رفیق کریمی هر دو اندامی گروپی شاخوانی چلچمی شاری سنه نو روژه پینشمه با هوکاری که نادیار للاین ستادی خبری اطلاعاتی سنه و بانکیشتو پاش دو سعالی پرسینه و آزاد کرون. زود کرنی از پی کسبکارانی پیرانشار و فروشنوی بخلق للاین رژیم و رژی چوارشمه پینجی گلان هزکانی سپای پاسداران و هنگی مرزی لگوندی قبر حسینی پیرانشار حالیان کتاوتا سر مالی خلکو زیادتر لسیصد از پی کسبکارانیان بطالان بردو. با اوته او نشتمانیان هزکان رژیم بره بیانی زو با چند ماشین و هزه که زوره و حالیان کتاوت سر مالی خلکو دستیان با سر اسپکان ده گرتوا. که تیک شوفیر بر حال گرکان اسپکانیان با سپای پاس داران بر نکردوا هزکان سپا با خلکی گوندیان ویتوا با هر اسپ ابه 17 میلیون تومان پرداخت کن. کجرانی جنگ للاین هاو سرکه و لورمه سامره مختارپور در چوی بواری یاسا خلکی سلماس و دانشتوی شاری ورمه للاین هاو سرکه و کجره و ترمکه لجاده نوان محابت با ورمه دوز رعی با. کجمیر حوتی بیانی روژی دوانزه خاکلوی 1403 هتاوی سامره مختارپور للاین هاو سرکه و بناوی بهمن میقانی کجره و کجکا ترمکه لجاده نوان محابت با ورمه فرده. با اوته سرشاوکانی حوال، هاوسری سامره بردوام نوبراوی لپیش چاوی کچکیش کن جوازر داو. پاش کشتینی جنکی، خوی رادستی پولیس کردو و تویتی که به هوی کشی خیزانی او جنایتی انجام داو. دستیداردانی بند کراویگ لزندانی ساقز. بیانی پینشمه ششی گلان، حکم اعدامی بند کراویگ که خلکی ساقز بناوی فرزاد خادمی لزندانی و شهر بر روچو. فرزاد خادم در رکوتی دوانزه پوشپار 1399 هتاوی کسی که بناوی تیرداد آتش افروز کشتو و دوائی دست بسر و به اعدام محکوم کرد. نو براو روژی سه شمه چواری گلان با بندی تاک کسی گوازرای و روژی پین شمه سزای لسه در دانی جبجه کرد. برین دربونی کولبرک لسنوری هورامان بیانی پینشمه ششی گلانی 1403 هتاوی کولبرکی خلکی پاوا بناوی تاهر کریمی تمن 34 سال به تقیزکانی رژیم لسنوری هورامان بریندار کرد. با
بە پێی راپۆرتی کۆلبەر نیوز بەیانی پێنجشەمە کۆمەڵە کۆلبەر لە سنووری تەتەی هەورامان کەوتوونەتە بۆسەی هێزەکانی ڕژیم و ڕاستەوخۆ تەقەیان لێکراوە. لە ئەنجامی هێرشی هێزەکانی ڕژیم کۆلبەرێکی خەڵکی پاوە بە ناوی تاهر کەریمی بە سەختی بریندار و ڕەوانەی نەخۆشخانە کرا. بەیانیەی ئەنجومەنی بنەماڵەی قوربانیانی فڕۆکەی ئوکراینی بۆ پشتیوانی لە تۆماچ. ئەنجومەنی بنەماڵەی قوربانیانی فڕۆکەی ئوکراینی ڕۆژی پێنجشەمە شەشی گوڵان لە بەیاننامەیەکدا سەپاندنی سزای عدام بەسەر تۆماچ ساڵحیان بە توندی شەرمەزار کرد. بنەماڵەی قوربانیانی فڕۆکەی ئوکراینی لەو بەیاننامەیەدا وێڕای ئاماژەدان بە سەرکوتی وەحشیانەی ژنان و شەپۆلی عدامی بەندکراوان ڕایانگەیاند. ماوەی 45 ساڵە کۆماری ئیسلامی ژنانی کۆمەلگا سەرکوت دەکات، بەڵام لە بزووتنەوەی ژن ژیان ئازادی ژنان ئاڵا هەڵگری ئەو شۆڕشە بوون و ڕژیم لە هەموو شێوازێکی سەرکوت بۆ بێدەنگکردنیان کەڵکی وەرگرت، بەڵام نەیتوانی دەنگی ئازادی خوازیان کبکات. ئێستاش دەیەوێت لە ڕێگەی سەپاندنی سزای ئیعدام بەسەر تۆماچ ساڵحی کە نوێنەری نەسڵێکی تازەیە تینی ئازادی خوازی کۆمەلگا دابمەرکێنێت. ڕژیمی سەرکوتگەر هاوکات لەگەڵ شەڕانگێزیەکانی لە ناوچەکە و ئاشکرابوونی گەندەڵیەکانی ئەو جەنایەتانە ئەنجام دەدات. ئێمە داوا لە کۆمەڵگای جیهانی دەکەین گوشارەکانیان بەسەر کۆماری ئیسلامی زیاد بکەن، تاکو لە ڕێگەی گوشارەکانیان بۆ سەر ڕژیم سزای ئیعدامی تۆماچ و بەندکراوانی سیاسی ڕابگرن و سوپای پاسداران وەکو هێزی سەرەکی سەرکوت بخەنە نێو لیستی تەرۆریزمی نێودەوڵەتیەوە. پەرەسەندنی کاردانەوەکان لە ئاست حوکمی ئیعدامی تۆماچ ساڵحی. ڕۆژی پێنجشەمە شەشی گوڵان چالاکانی سیاسی و مەدەنی لە ئێران و جیهان، نوێنەرانی پارلەمان لە ئەوروپا، ئەمریکا و کانادا، بەندکراوانی سیاسی و ڕێکخراوە سنفی و کرێکاریەکان سەپاندنی سزای ئیعدامیان بەسەر تۆماچ ساڵحی بە توندی شەرمەزار کرد. نازیلا مەعروفیان، ڕۆژنامەوانی خەڵکی سەقز، نەرگەز محەممەدی، نەسرین ستوودە، ژمارەیەک لە چالاکانی سیاسی ئێران، نوێنەرانی پارلەمان لە ئەوروپا، ئەمریکا و کانادا، بنەماڵی دادخوازان و چالاکانی بواری مافی ژنان لە چەندین پەیامی جیاجیادا سەپاندنی حوکمی ئیعدامیان بەسەر تۆماچ ساڵحی بە نامرۆڤانە و نایاسایی ناوبرد و شەرمەزاریان کرد. چالاکانی سیاسی و مەدەنی داوایان لە کۆمەڵگای نێودەوڵەتی کرد ڕێگە لە بەڕێوەچوونی ئەو حکومە بگرن و بەرپرسانی قەزای و ئەمنیەتی کۆماری ئیسلامی سزا بدەن. جێگەی ئاماژەیە کە حامد ئیسماعیلیۆن بۆ ڕۆژانی شەممە و یەکشەمە بانگەوازی بۆ خۆپیشاندان لە سەراسەری جیهان دژ بە کۆماری ئیسلامی کردووە. بانکێشتی معلمێکی خانەنشینکراو بۆ ئیتلاعاتی سپای مەلایەر. داود مەهدیان لە معلمانی خانەنشینکراوی خەڵکی مەلایەر ڕۆژی پێنجشەمە شەشی گوڵان لەلایەن ئیتلاعاتی سپای پاسدارانەوە بانکێشت کرا. جەلەسەی دادگایکردنی داود مەهدیان کۆتاییەکانی مانگی خاکەلێوەی ئەمساڵ لە لقەی چواری دادسەرای گشتی و ئینقلابی مەلایەر بە تۆمەتی چالاکی تەبلیغی دژ بە کۆماری ئیسلامی بەڕێوەچوو. بەپێی زانیاریەکان بانکرانی و معلیمە بەدوای دانانی بابەتێکی ڕەخنەگرانە لە پەیجە تایبەتەکەی ڕوویداوە. دەستبەسەرکردنی 96 کەس بە تۆمەتی بازرگانی بەکچان. وتەبێژی فەرماندەی ئینتیزامی ئێران ڕۆژی پێنجشەمە شەشی گوڵان ڕایگەیاند کە 96 کەسیان بە تۆمەتی بازرگانی جنسی بە کچانی گەنج دەستبەسەر کردووە. بە وتەی بەرپرسانی ئینتیزامی ڕژیم ئەو کەسانە کچانی گەنجیان خەڵەتاندووە و بە مەبەستی بازرگانی جنسی هەناردەی وڵاتانی دیکەیان کردوون. ئیدعای بەرپرسانی ئینتیزامی لە حاڵێکدایە کە بە پێی ڕاپۆرتی ڕێکخراوە نێودەوڵەتیەکان سوپای پاسداران گەورەترین بازرگانی مادەی هۆشبەر و لەشفرۆشی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە. کوژرانی بنەماڵەیەکی سوختبەر بە تەقێزەکانی ڕژیم لە بەندەر خەمیر. بەیانی پێنجشەمە شەشی گوڵان هێزەکانی ڕژیم لە بەندەر خەمیر ڕاستەوخۆ تەقەیان لە ئۆتۆمبیلی بنەماڵەیەکی سوختبەر کرد و هەموویانیان کوشتووە. بەپێی زانیاریەکان بەهۆی تەقێزەکانی ڕژیم ئۆتۆمبیلی و بنەماڵەی ئاگری گرتووە و شۆفێر و هاوژین و منداڵەکەیان لە نێو ئاگردا سوتاوە. لە هەواڵێکی دیکەدا ڕۆژی چوارشەممە دوو سوختبەری دیکەی بەلوچ بە ناوەکانی ئاردەشیر ئیردانگانی و ئیسماعیل بەراهوی کەنگوزەهی هەردووک تەمەن 23 ساڵ بەهۆی وەرگەڕانی ئۆتۆمبیل و ئاگرگرتنی ماشێنەکەیان
لێران شار گیانیان لەدەستدا. و دو هەواڵمان سەبارتە بە کۆبوونەوەی ئێرانیانی ئازادی خواست لە هۆلەند و ئاڵمان. ڕۆژی پێنجشەمە شەشی گوڵانی 1403 هەتاوی ئێرانیانی ئازادی خواست لە وڵاتانی هۆلەند و ئاڵمان دژ بە سەپاندنی سزای ئعدام بەسەر تومات ساڵحی کۆبوونەوە. بەپێی راپۆرتەکان ئێرانیانی ئازادی خواست لە شارەکانی فرانکفورت، بۆن و کۆڵن لە ئاڵمان و شاری لاهە لە هۆلەند لە ناڕەزایەتی بە سەپاندنی سزای ئێعدام بەسەر تومات ساڵحی خۆپێشاندانیان کردووە. بەشداربووان بە بەدەستەوەگرتنی وێنەی قوربانیانی سەرکوتی ڕژیم، خوازیاری ڕاگرتنی سزای ئێعدام لە ئێران و دانانی سوپای پاسداران لە نێولیستی تروریزمی نێودەوڵەتی بوو. ئینەرانی خۆشەویست، گەشتی هەواڵەکانتان پێشکەشکرا. کاتێکی خۆش بۆ هەموویان.